هەر لە ناو هیران خەریکی پیاسەکردنم دایە حاجیەکی دەبینم ئەوەندە بە جوانی لەو جێیە خۆشەی دانیشتیە، پێم خۆشە بچمە لای، بەڕاستی هەندە قسەم لە بۆ بکاتن، هەندێک باسی قەدیمم لە بۆ بکە. سلام علیکم، کودایە جیان؟ باشی؟ خێرێ. باشی، سەلامەت بی یاخوا. خێر بێ. تەندروستیت باشە؟ والله بە تەمای خۆم. بە تەمای خوای، هەر بە والله هەر تەمای نەخۆشم، خوای. هەر پشتم دێشی، لاقم دێشی. من ناوی سەلامەت بەڕێزت؟ بێ خوا. ناوی- عیشە، عیشە، بەرێ. عیشان خان، دایە جا بزانم ئەتو هەر خەرچی ئێرەی؟ ئەرێ والله. هەر خەرچی ئێرەی؟ ئای ئەو گوندەی مە ئەون دوکە بێلینگە و هیران و لێرە بێلینگە. نێزیکەوە نییە؟ ئا، بەدی ئا. کۆ هاتیە ئێرە؟ والله ئەو ماری خوشکمە هاتیمە کنەوی دە کومارم لە ڕووباری خوارێ. ئێ یاخوا، بەخێر بێی سەر چی هەردوو باش چاو. دەنگۆش بەخێرێ. ئەو جێکەت ئەوەندە خۆشە، ئەو ها خەوخانی جوانە. بەرێ. بەڵەکۆنە. ئەدی خۆش. جوانە، باشە دەمێ بزانم لە کۆنەوە ئەنگۆ ها خواردنی کوردەواریتان هەر دروست دەکرد وەنیە؟ ئەدی کو. ئێستا ئەو شتەمایە؟ ئەرێ والله، العانیش ئەمە دیشتی دروست دەکەن. دۆشا و سرکە و ئێ، شیوی. بەخۆتان دەکەن؟ ئادی کو، ئەرێ والله. هیران بە سرکە و بە چی دیکە زۆر بەناوبانگە؟ مرەبا و بە ئەنواعی شتی سوا. خواردنە مەسەل شیوەک؟ شی والله هەموو شتی لێنێنە لەعانەکە، دۆرمێ و بریانیە و ئێ. ئەخرەوانە زۆر کۆن نینە، مەسەلەن ئێستا گەنجی هێشتا حەزیان لە دۆرمێ و لە بریانی، بەس مەسەلەن دی زەمانی جاران ماش، گەنم و ماش هەبوو. گەنم و ماش و ئێ، ئەوە بڕوش و گەنمە کفتە و کوتاو. گەنمە کوتا و کفتە و دۆخەواش زۆر قەدیم نییە؟ بەدیەویش والله ئەگەر دەستەراتە بوو بیزوش دەکران، لێندرا. بەس زۆر بەس دەبی ئیشەک گۆشتە زۆر بێ. قورس نییە. نا والله گۆشت و بە شت گۆشتی دەبی. دەکرێتن یان بە هێلکەی؟ هەیە بە گۆشتێکە، هەیە بە هێلکەیەکە. هەیە بە هێلکەی دەکا. ئەرێ. باشە ئەی بزانم سرکەتان کو دەکرد ئەنگۆ؟ والله سرکە و هەنارندا ئەوەسانە العان و دەبا زۆر خڕ ببوو. دەزگا پێ بووە. ئەرێ والله. دەزگا؟ یعنی دەکوشی ئەو هەنارەکان دەردینی و شت پیا بووە ئاسانتر بۆ ئیشەکە. ئەرێ والله، العان بە ملایەن داناشینی. ئێ باش، ئاسانتر بوو، ئاسانکاریان لە بۆتان کردێ، زۆر ئاسانترە. باشە. ئەو تا لێری هەیە لەو ماری هێداندرا عالم هەنارانە باو ئاوەکەی دینی و ئاوەکەی بەخۆ دەکەی سرکە و وەسەرە نێ. ئێ زۆر کوری. باشە و ئاسانکاری. ئەرێ والله، ئاو کلۆ بینم ئاو. نا والله هیچ ناخۆم، ئەتو قسە لە بۆم کرد بە هەمووی هەیە، دەستەکان خۆش بەخێرێ. بیت. سەرچاوم، گەلەک بەخێرێ. زۆر سوپاست دەکەم. ئیمان سەلامەت بخوا. گەلەک مەمنون، سوپاست دەکەم، دەست خۆش بی، دانیشە بەخێر. عەزمە کرد ئاوە چی بخۆنەوە. بەخوا هیچ فەرقی نییە، دانە خواردیتم. بەخێرێ. دەست خۆش بی. سەرچاوم. سوپاست دەکەم.